گرنگەوەی کە فستقی چی لێناوە بەڕای من ماقۆڵ نییە من سەیری یاریەکەم ماوە هەر بۆ خۆشی حەقی ئەوم نییە چەند ئافرم دەرنەچوو دەردەچی ئێ ئەوە نە هەوڵم ما ناوەکەی خۆم بیر نەکەوتەوە لە دراماکەیان بەخوا شتی وا چۆنە بێ ئەی بۆ من نەیزانم بەدوای بچۆ ئەو پرسیارم لێ مەکەنی تر بێریڤان چۆنی تۆ چۆنی سپاس حاڵە. بژیت باشم تۆ باشی ماڵی لەسەر لای ستۆپە گرتە بە چی وە لاتۆ پرسیاریش تایبەتی مەکە بە چی وە لاتۆ چی بووە وەڵا کەوتم فستق شیلەکەم لەژێر دەست و پێما بوو ئیتر یعنی خوا ڕەحمی کرد خەری بوو پێی پیانێم بەڕاستی تر کەوتم بەسەر درگایە گیانمە شێنەوە بوو باش تۆ دەمێ دەسێ بەسراوە دەمێ قۆڵێ برینارە وەڵی نازەماناتە زۆرە ئەی تۆ وەڵی تراوە خۆ چ بکەم گرنگەوەیە کە ئەو هیچی لێ نەهاو خۆم گرنگ نیم گرنگەوەیە کە فستقی چی لێ ناو فستق باش ئێ دەنگ و بەس لۆ باشم سپاس دەکەم ئێوە باشن لەخوا بەزیاوێ لەگەڵ مۆندیالە وەڵاهی باشم بەس ئەمساڵ بەهۆی ئەم ڤیستیڤاڵە و تۆزەکان مەشغوڵ و ئانە بووین هەستەکەم تۆزێکیش فریا ناکەم زۆر سەیریکەم بەڵام هەر سەیریەکەم ئەوەنەی کە مەجالم هاندەری چۆی بەرازیل هەر لەسەر دەستورە کۆنەکە بەڕازیل لەس لە کۆنە ماویتەتەوە یا ئەوەی هەر بەڕازیل دایم خۆش واللهی لە کۆنە ماومەتەوە یعنی update ی خۆتە نەکردووە نەوەڵا چونکە هەرچەنە من بۆ ناو زۆر زۆر خراپم بەڕاستی بەڵام ئەو یاریزانانەی ئەو سەردەمە زۆر زۆرم خۆشەویستن هەر لە بەرۆژم کە هەتاوەکو ئێستا هاندەری بەرازیلم. لە سەیا چەند هاندەری بەڕازیلی؟ وەڵی تر تاکو کاتی نەدۆڕێ کە دۆڕای تر تەواو. لە سەیا چەند؟ لە سا نەوە پێنج. نەوە پێنج؟ ئەرە وەڵا. من هاندەری سەرسەختم مقابلە کردووە لە سا چلیان ناوە. نا بۆ من هەموو یاریەکانی بەڕازیل سەیرەکەم. ئێ. ئێ ئێ. باشە ئەگەر بڵێن بەڕازیل جامی ئەم ساڵە بات بەڵام نابێت تا سێ ساڵ نواندن بکەیت ڕازیەبی؟ نا ئەوەیان نا ڕاستە من هاندەرێکی سەرسەختی ئەوانم بەڵام پیشەکەی خۆم زۆر زۆر خۆشترەوێت لەو شتە بەڵێ پێشنیارێکی بەڕای من ماقۆڵ نییە ماقول نییە باش ئەگەر لە حاڵەتێکا بەڕازیل بی دۆڕێنێ ئەی بە هاندەری شۆ ئەوەیان تۆزێ زەحمەتە لەوانەیە ئەرجەنتین ڕێک دژەکەی ڕێک هەر لە داخە باشە ناوی چەند یاریزانێکی هەڵبژاردی بەڕازیلم پێ بڵێ یەک شت با پێ بڵێم من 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 پیاوت و توانە ناوی 63 یاریزانە زانی من بۆ خوایە تاوان با یەک شتان پێ بڵێم تەنانەت زۆربەی کاتەکان ناوی ئەکتەر و هونەرمەندەکانی خۆمانم بیرەچێتەوە پیانەڵێم ئوستاز یا پیانڵێم دادە چۆنن بۆیە ناوی یەک یاریزانم لێمە پرسە باش ئەگەر بڵێن دکتۆر دکتۆر دۆخی تەندروستی و خوا نەخواستە تێک بچێ دکتۆر پێ بڵێ نابێت سەیری یاری بەڕازیل بکەیت سەیرەکەی نابێت سەیریکەی ئاخر وەزن تێک چوو و باری دەرونی و خراپە و چاوە خراپە و دکتۆرەڵێ نابێت سەیری یاری بکەیت ڕاستە من هاندەرێکی سەرسەختم بەڵام لەگەڵ هەموو ئەوانەشا تەندروستی خۆم بەڕای خۆم لە هەموو شتێک گرنگترە بەڵێ ئەو شتانی کە بۆ خۆم بۆ خودی خۆمە لە هەنێ شتی پێم وایە لاوەکی گرنگترە باشە ئێمە پێنج پرسیارمان هەیە یەکی 20 خاڵی لەسرە زام چەنی شێزانی و چەنە هێنی لە تایکردنەوەکەیە حازری حازرم دڵنیام هیچ نایەنم بەخوا هاندەری بەخواگە هاندەری وەکو تۆی هەبێت حاڵی جوانە بێ بۆیە نایباتەوە باشە من هەر بۆ خۆشی سەیری یارێکاکەم خۆ قابلم چێ کاکە هاندەر هەیە خۆی لەسەر بە کوشتەیە اینجا من خۆی لەسەر بە کوشتەیە ئەیشی من ئەوەنە خۆمم خۆشێ لە چەند کەس لەسەر بە شەرۆرە بریندار کرا ئینجا حورمەتم هەیە تەوان ڕێزم هەیە بۆ هەموو کەسێک بەڵام هەستەکەمەوە ئەو پەڕی نەزانیە کە کاتێک لەسەر کۆمەڵە شتانێکی لاوەکی خۆ ئازار بیت من ئەوەڕای منە نازانم خەڵک چۆن بیرەکاتەوە بەڵام ئەم شتە بۆ خۆشیە ئەوان لە کاتێکە کە خۆیان بەو جۆرە چێژی لێبینن چ پێویستەکە من دابنیشم خۆمی بۆ تێک بەم ئەو شتە ناکەم نا باشە یەکەم پرسیار باش. ڕەنگی درێسی یەکەمی بەڕازیل چییە؟ ئەی کە یاری پێواکات یەکەم درێسی زەردە. کوێی زەردە؟ نازانم. تیشێرتەکەی چ ڕەنگە؟ شۆرتەکەی چ ڕەنگە؟ گۆرەوی چ ڕەنگە؟ بەخوا نازانم. تیشێرتەکەی نازانی چ ڕەنگە؟ بەخوا ئەوە نازانم کە زەردە یعنی بینیومە. چی زەردە؟ ئەزانم کە تیشێرتەکەیان زەردە. باشە ئەمە ئێمە یەک ئێ شۆرتەکەی چ ڕەنگە؟ هەڵە نەبم شینە. ئەمە دوو. گۆرەویەکەی چ ڕەنگە؟ نازانم ئەگەر وابێ هاندەرێکی هینی خراپم من. خۆی تە هاندەری ئاوا نابێت. وەڵا تر من سێری یاریەکەم ماوە هەر بۆ خۆشی حەقی ئەوم نییە. ئێستا ینی بەس تیشێرت و شۆڕتەکەی و زانی گۆرەکەی نازانی چ ڕەنگە؟ نەبەخوا نازانم سوورە ئاخ گۆرەی سووریان لە گوێ لە پێ کردووە خۆ بابە نوێل نییە بەخوا نازانم ئەسڵا هەر دیقەتم نەیاوە. ئەوە پانزە لە 20 پێهێنا لە پرسیاری یەکەمە بۆ پرسیاری دووەم جا من ئەو پرسیارە نەزانم بەڕای تۆ ئەوانی ترەزانم هەر نازانم بەڕای من وازی لە بێنی باشترە پرسیاری دووەم چەند ئەستێرە بە تیشێرتەکەی بەڕازیلەوە هەیە؟ ئەستێرە؟ واتای چیشە؟ دوو نازانم هەر سەیرم نەکردووە هەر دیقەتی ئەومای ڕێیاوە بۆ واکەی وەڵا بەڕاستمە چەند دانە ژمارەکە پێ بڵێ ئەی هین نییە ئەوە چی چی پێڵێن هەڵبژاردن هەڵبژاردن چی یعنی پێم بڵێ باش هەڵبژاردنەکان دوو سێ پێنج وەڵی خۆم دووەکەم وت ئیتر تۆ بۆچی دووەکەی خۆمەڵی بەس هەستەکەم دووەکەیە چەند ئافەرم دەرنەچوو دەرنەچوو ئەوە سەفەر پرسیاری سێم کۆتا جار کەی بوو بەڕازیل جامی جیهانی برد وەڵای ئەوە مەزانی دڵنیا بووم کە لەم چەند ساڵی دوایانێ بردووە لە دووە لە دوو چەند ساڵی دوای چەندێک لە لای تۆ ڕاوەستا بیرم نییە نەیزانم تەمان با یەک شت پێ بڵێم کە کاتێک کە تۆ تەلەفۆنیشت بۆ کردم بۆ ئەو یەک ئەوەنە زانیاریشم کۆ نەکردوێتەوە لەسەری یعنی هەر بۆیە ئاوا هەڕەمەکیاتە باشە ئەوە ئەمجارەش سفر سفر هەیدا سا پانزەوەیە ڕۆناڵدۆی دیاردە تا ئێستا لە مۆن لە ماوەی مۆندیالەکانی کە بەشداری کردووە چەند گۆڵی کردووە؟ براڕۆ پرسیارە. ئەرە والله هەندەری سەرسەخێ دەبی ئەرە والله پرسیار و هەرمووش ێزانە ئێ ماڵە بێ من ئیشەکانی خۆم بیر ناکەوێتەوە جا با لەسەرەوە یەک نوکتەیەکی خۆش بۆ باس بکەم ئەمەش نەزانی باشە ئێستا پێت دەڵێم با نوکتەیەکی خۆش بۆ باس بکەم کە یعنی بەسەرهاتێکی خۆم کە بەسەر ماو تازە درامای سەمەرەمان کردبوو کە بە ڕۆڵی لانەگیان بەشدار بووم ڕۆژێکیان سەرکەوتم لە تەکسیەک هاتم بۆ تەلاری هوەر لەوێ بۆنەیەک هەبوو بڵێن شۆفێرەکە منی ناسی باشە شۆفێرەکە ناسیمی وتی دادا هەستەکەم تۆم بینیوە منیش وتم لەکوێ وتی تۆ ئەکتەرێکی درامای بەختەبارانی وتم بەڵێ وتی ئەی ئیشی تازۆ هەیە هێشتا سەمەرە یانی دانەبەزی بوو هین نەبوو وتم بەڵێ وتی زۆر زۆر خۆشحاڵم کە ئیشی تازە هەیە ئەوانە و وتی بۆ کەی وتم بۆ ئەم ڕەمەزانە وتی ئەتوانم بزانم لەوێ ناوت چییە چ ڕۆڵێکت هەیە وتم ئەی بۆ ناقەیچێکە ئێ ئەوە نە هەوڵم ما ناوەکەی خۆم بیر نەکەوتەوە لە دراماکەیە بەخوا وتم لەوانەیە ئێستا نا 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 پەیوەندی بە پیرەوە نییە هەستەکەم ئێستا خەڵکانێکی زۆر لەم جۆرە ینی ئەم هین ئەم بابەتیان لێ بەسەر هاتووە بابەتی بیرچوونەوە هەر دوێنێ تووشی حاڵەتێکی زۆر ناخۆش بووم کە یەکێک لە کەناڵەکان هاتن بۆ چاوپێکەوتن لەگەڵما دووسێ جارە تووشی ئەو حاڵەتا بم کە یەکسەر داڵغەمە ڕوا لە گەرمەی قسەکردنە ناوت چی بوو؟ ئەویان نەزانم بێریڤان. دە باشە تو نەوەشی بیر چوێتەوە سان پرسیاری ترێ نەزانین چەند گۆڵی کردووە؟ نازانم کاراسانیەکەم بۆ بکە دەژمارە بڵێ کاراسانیەکەم بۆ بکە ئێستا ئەگەر من بڵێم بۆ نمونە سا پانزە 25 67 وەڵی 67ەکە معقولترە بۆ بۆ ئەو 67 گۆڵی کردووە لە ماوەی مۆندیالە 25 تەواو 25 25 ئافەرم دەرنەچوێن جارە ئێستا پێویست ناکە پرسیار بکەم چکۆ خۆم ئەیزانم کە دەرناچم پێویست ناکە کۆتا بڵێ پرسیار لە ماوەی مۆندیالی ساڵی 2002 بەڕازیل چەند یاری بردەوە؟ ئەزانم بەڕازیل کە نەکەوتە ینی نەچە قۆناغی کۆتایی و ئەو کاتەشی کە نەچوە کۆتایی نەچۆ کۆتایی 2002 نازانم باوەڕ ناکەم. ئێ باشە دە ئێ چی؟ بۆچی قەلەقمەکەی تۆ؟ ئێ دەی دێ فەرموو ئێ. هەستەکەم ئەو کاتە من لە تەسویرا بووم کە ئەو شتە ڕوویە. 2002؟ بەڵێ. بەڕازی نەچۆ قۆناغی کۆتایی. ئافەرم دەرنەچوو ئەم جارەش لەبەرەی 2002 جامی جیهانی برد بەڕازیل. بەڕازیل جامی جیهانی برد 2002؟ نا. شتی وا چۆنە بێ ئەی بۆ من نەیزانم بەدوای بچۆ بینەر خۆی وەڵاممانەیاتەوە لە کۆمێنتا سەیرکە من یەکێکم لەو کەسانی کە کاتێک خۆت باش زانی کە چاوپێکەوتنم لەگەڵا کرێ بە هیچ جۆرێ خۆمی بۆ ئامادە ناکەم چونکە شتەکە هەر بۆ خۆشی یانی نەکەم ئاساییە بەلامەوە بیزانم یان نەیزانم بەڵام بەڕاستی من هاندەری بەڕازیلم ئیتر هەرچێکی لەسەر نازانم ئەویان ئاساییە بەلامەوە باشە هەر بەس بەڕاستی ئۆتۆمبێلی بەڕازیلی بۆ وای پێوترێ وەڵا دیارە لە بەڕازیل دروست کراوە بۆیە بەخواوەش نازانم تۆ پێشبینیەکەی ئەم جامە کێ بیوە ئەمساڵ؟ وەڵی ئەگەر بە حەزی من بێ بێ بەڕازیل بیبا ئەو بەدڵنیایەوە بە حەزی تۆ بەڵێ بە زانیاریەکانیشە بە زانیارە سەقەتەکانیشمەوە چاکە ئەی چیەکە ئێستا سەرقاڵی چیت؟ وەڵاهی جارێ سەرقاڵی هیچ نیم بەڵام ئیشەڵا سەرقاڵە بم چەندێک نواندنی نەکردووە دەرنەکەوتووی چەندێکە وابزانم سێ ساڵە بێت وا خەریکە بێ بە سێ ساڵ وەڵاهی تەبعەن هەمووی بەهۆی ئەم قەیرانی دارایی و چوزانم ئێمە نەک هەر من ینی زۆربەی هونەرمەندەکانی هاوڕێشم کە ئەوە بوو خۆتان باش زانن بەهۆی ئەم قەیرانەوە دراماشمان نەبوو ینی بۆ ڕەمەزانیش کە ئێمە لە سلێمانی بە تایبەتی هیچ کاتێک درامای لێ نابڕێ بە تایبەتی لە ڕەمەزانانە ئێمە نەمانتوانیوە کە ئەم چەند ساڵە لە ڕەمەزانیشە دراما شت بکەین بەداخەوە. ئەی شوو نەکرد؟ ئەو پرسیارم لێ مەکەنی تر. بۆ؟ نا وەڵام هیچ نایەمەوە. ئێ سەبەب؟ نا. کۆتا جار نا ئیتر ئەوە ئەوە بابەتێکی private ی ژیانی خۆمە لەبەرەوە نامەوێت ئیتر قسەی لەسەر بکەم بە هیچ جۆرێ. لە ڕابردووە وەزام چەند جارێک قسە لەسەر کرد. بەڵێ ئیتر بڕیارم ما کە قسەی لەسەر نەکەم. وەڵا جوان تو خۆت ئەیزانی. نا ئیتر قسەی لەسەر ناکەم نامەوێت چونکە هەستەکەم ئیتر بابەتەکە زۆر لەوە زیاتر بابەتی ژیانی تایبەتی خۆ زۆر لەوە زیاتر جوانترە کە بەڕای من ینی بیرکردنەوەی ئێستام کە بیخیتە بەردەستی هەموو کەسێک پێم وایە هەنیشتی تایبەتی خۆ بمێنێتەوە بۆی کەسانێک کە بتوانن بەدوای بگەڕێن بەڵام کاتێک کە دەرکەوتیت و بووی بە دەموچاوێک یعنی و فەیسێکی دیار زۆر شت هەیە کە بە تایبەتی نامێنێتەوە. من خۆم یەکێکم لەوانەی کە لە چاوپێکەوتنێکا باسی ئەو بابەتم کردووە بەڵێ وایە بۆ نمونە من کە کاتێک هەواداری گۆرانی بێژێک یان هونەرمەندێکم زۆر حەزەکەم هەموو شتێکی ژیانی بزانم بە ورد و درشتەوانێ بەڵام باشتر وایە هەنێک شت بێڵیتەوانێ بۆی ئەو کەسانی کە زۆر زۆر هەواداری سەرسەختی تۆن خۆیان بەدوای بگەڕێن حەستەکەم میتر لە مۆدوا ئەو شتە ئاوا جوانترە. ئێستا من باس کردووە تۆ. باشە لە ڕابردووە هەنێشتم باس کردو بەڵام ئێستا لەوانەیە بارودۆخەکەم گۆڕابێ ڕەنگە کۆمەڵە شتانێکە بێ کە ئیتر نایەڵم هیچ کەسێک بیزانێ. لەوە چێ شتێک بنیاد نابێ بەتەنابی پەنگە بی. خوای زانێ نازانم.